لە ئێستا بینم ئاواتان کردووە. تۆ زانی مایکەکەی من و جل و بەرگەکەی تۆ لە یەکەچن؟ تۆ ئەو جلانەی بە من یان من مایکەکە بەم بە تۆ؟ باشە، ئەمشەو لەگەڵ کێ هاتی بۆ ئێرە؟ دایکم. هیچ پێشوەختە پلانێکتان هەبوو یان بە سوتفە ئەمشەو بە دایکتەوە حەزەکەم بچمە دەرەوە؟ بە سوتفە. باشە، تۆ لە پۆلی چەنی؟ دوو. هیچ کاتێک لە پۆلەکەتان یان کاتی دیکە گۆرانی دەڵێیت، شعر دەڵێیت، هیچ شتێکی لەو جۆرە هەیە؟ کەم. بۆچی حەزت لێی نییە؟ حەزم لێی نییە. ئەی حەزت لە چییە؟ حەزت لە وێنەکێشانە یا مۆسیقا یان گۆرانی، کام؟ وێنەکێشان. وێنەی چی دەکێشی زیاتر؟ زیاتر وێنەی کچانە. دەی باشە، لە قەیناکە من حەزەکەم مایکەکەی ڤار بەدەستی تۆوە بێ، لەگەڵ جلوبەرگەکەش تا جوانە. تۆ سپاسێکی بینەر بکە و خواحافیزیان لێ بکە، فەرموو. باشە. سپاس لە بۆ ئێستا ڤار. بینم ئاواتان کردووە.